قورئان و سوننەت لە کەس ون نەبووە، هەیە. مۆبایلەکە بکەرەوە تیایەتی، هەیە. تۆ خۆتی بە دوای گومڕاهیا ڕۆی. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ دوو شتم تیا بەجێ هێشتوون، یعنی ون نەبووە، هەموو کەس پێیەتی ئەو دوو شتە. هەر کەس بیەوێ پێگا، خۆی نایەوێ پێی بگا. کە چی و چییە؟ کتاب الله و سنتی. فەرمی ئەگەر دەستیان پێوە بگرن هەرگیز گومڕا نابن. هێ تۆ واز لە کتاب و سنت دەهێنی بۆ عەقڵی خەڵک، بۆ عەمامەی خەڵک، بۆ جبەی خەڵک، بۆ ڕیشی خەڵک. کە واز لە قورئان و سنت هێنا بۆ دیکۆر و هەیکەل و بیشم و بۆ دیانە، تەواو تیا ئەچی. باشە بۆیە تەبیعیە بەلاتەوە مامۆستا بێتە سەر مینبەر یەک سەعات قسە بۆ بکە، ئایەت نەڵێ، فەرموودە نەڵێ. ئێ ئەمە چییە بە تۆ ئەڵێ؟ دینەکەی تۆ چییە؟ ئایەت و فەرموودەیە و قسەی سەحابە و تابعی و تابعیەکان. دینەکەی تۆ ئەوەیە، ئێ ئەوە پێ ناڵێ. ئەی بۆ ئەمە نەفکر ناکەیتەوە بڵێم کابرا دینم پێ ناڵێ، بۆ من دانیشتوم بە دیاریەوە، من بۆ دین هاتووم، ئێ پێم ناڵێ بۆ دانیشتوم؟ نا، ئاساییە بەلاتەوە. مەلا هەیە لە وتاری جومعە هەر هەمووی باسی حیزبەکەیەکە، ناوی شێنێ. ئێستا شتەکە وا نەماوە بڵێ با وەڵا بە نهێنی ئەیڵێ و بە جب، هەر بە ئاشکرا ناوی حیزبەکەی ئەێنێ، وەڵا حیزبەکەی من پێشەنگەوە بێدەنگی پێ بن و دەسەری خەن و پشتیوانی کەن و وا حیزبێکی چاکە و تر نازانم چاکیەکەی 32 ساڵە بەسەرمانە. باشە 35 ساڵەوە بەسەرمانەوە چاکیەکەی ئاوا. یانی تو ئەم خەڵکەش تەبیعی دانیشە گوێ گرێ، ئەوە دینە لەلای ئەوە، جومعەیە، ئەوە جەماعەتە. باشە زۆر ئاسایی دانیش خۆی. ئەوانە لە سەردەمی تابعیەکانە ئەگەر یەکێ ئاەتیشی بووتە، فەرمودەیشی بووتە، بەڵام مرادی ئەڵڵا و ڕەسولی تیا نەوتایە، بۆ معلوماتتان بە لێداندا ئەگر لەسەر بەس مرادی ئەڵڵا و ڕەسولی تیا نەوتایە، مرادی خۆی تێخستایە، بە لێداندا قبوڵیان ناکرد. ئێمە هاتووین مرادی ئەڵڵا و ڕەسول ببیستین، تۆ بۆ مرادی خۆتمان پێڵێ، هیچ جەماعەت و حیزب و گروپەکەتمان پێڵێ. بەڵام ئەمڕۆ نە ئایەت ئەڵێ نە حەدیث ئەڵێ، دانیشتووە هەواڵە خوێنێتەوە، دانیشتووە سیاسەتی پێ ئەڵێ. سیاسەت کە ئەڵێن سیاسەت، ئەو دیبلۆماسیەتە ئەڵێن کە ئەم کافر و مشریکانە ممارەسەیەکەن، کە بریتیە لە دەستخستنە دەستی شەیتانیشەوە بۆ مەسڵەحەتی خۆ. دیگنا سیاسەتی شەرعی لەسەر سەر و سەر چاومانە، ئێمە ئەوەمانەوێ، بەڵام جگە لە ئێمە ئەوەی ناوێ. و ئەگەر بژڵێ ئەمەوێ، درۆکە، ڕاست ناکە، چونکە سیاسەت کاری پێغەمبەران بووە. ئەو سیاسەتە فاشلە، ئەو دبلۆماسی پێڵێ، ئەمیش دانیشتووە چاو گوێی بۆ کردوەتەوە، تەبیعی اعتیادیە بەلایەوە. ئەوە دەرەوە هەموو شتێک فێرە بێت، دین فێر نابێت. باشە یعنی ئەبێ تۆ بزانی قورئان و سوننەت چییە. هەر کەس ئەوەی پێ نەوتی دانەنیشی بە دیاریەوە، چونکە ئەفەرمێ دەست بەو دوانەوە بگرن چی؟ گومڕا نابن. ئەگەر دەست بەو دوانەوە نەگرت یەقینا گومڕا بووی. رسول الله صلی الله علیه و سلم وافەرمێ دڵنیا بە گومڕا بووی. بۆیە دوایی یەیتەوە ئەڵێی سەرم لێ تێک چوو، نازانم بە قسەی کێ. ڕاستەکەی، سەرێ لێ تێک چووە، نازانی بە قسەی کێکەی. یعنی چی بردووە؟ وازێ لە قورئان و سوننەت هێناوە. ئیگنا وازێ لێ نەهێنا سەر لێ تێک ناچوو. واز لە سەرچاوەی پارە پەیاکردنەکەت ناهێنی، دەستت پێوە گرتووە، سەر لێ تێکەچێت یا تێک ناچێت. هەموو ڕۆژێ خەیتە گیرفانتەوە ڕۆیتەوە. کەی لەوا سەر لێ تێکچوو پارەت نییە. دینیش وایە، کەی لە سەرچاوەکەی خۆی وەرەگرت دین نییە، شتێکی ترە وەرەگرتووە. دوایی نەڵێی دینم وەرگرتووە، دوایی نەڵێی دین فێربووم، دوایی نەڵێی دیندارم.